Destnîşankiriya Serok Trump ji bo Dadgeha Bilind a Amerîka sûndê dixwe. Hilbijartinên Civata Sînatoran wê diyar bikin ka serokê dahatî dê bikaribe ecendeya xwe cêbicê bike û hunermendek bi awayek nû bersîngê tundûtîjiya dijî jinan digire. Silav û bi xêr hatin demek diyê Kurd Connection ji Dengê Amerîka li Washington. لای منیش ئەوەی دەمەتان خوەش دەم ژمار نوەنیمە شەوەکی وە دەم واشنتن ئومیدەواریم دەمێگی خوەش وەلمان بوەنە سەر. ئەنجومەنی سناتی ئەمریکا لە ڕۆژی دوشەممە کاندیدی سەرۆک داناڵد ترامپ دادوەر ئەیمی کۆنی بارێت بۆ دادگای باڵای ئەمریکا پەسەند کرد. دادوەر بارێت بە چاودێری سەرۆک ترامپ لە شەوی دوشەممە لە کۆشکی سپی بۆ بەرزترین دادگای باڵای وڵاتەکەدا سوێندەکەی خوارد کە لە ڕۆژی دوشەممە بە 52 دەنگ بەرامبەر بە 48 دەنگ پەسەند کرا. بارێت کە تەمەنی 48 ساڵە، خاوەنی حەوت مناڵە و کاسۆلیکێکی بە باوەڕە، بۆ پڕکردنەوەی شوێنی دادوەر ڕۆث بادر گینسبێرگ و هەموو کۆماریەکان جگە لە یەکێک دەنگیان بە بارێت دا، بەڵام هەموو دیموکراتەکان دەنگیان بە دژی دا. هەڵبژارتنên یەک li ser sê endamên Civata Sînatorên Emrîkî ku digel hilbijartinên serokatiyê tên kirin lê sêşemwa bê sêy meha 11 wê diyar bikin ka eger serokê dahatî dê bikaribe ajendeya xwe cêbicê bike. Di vê raportê de em ê berê xwe bidin şerê germ ji bo endametiya Civata Sînatoran li wîlayeta piçûk Iowa. Li sala 2016 Serok Donald Trump serkeftin li wîlayeta Iowa bi rêja 900 bi dest ve înat. Me helbijard da karam cih biket, ewa gotî bi diristî diket. Piştî çar salan û niha digel belavbûna vayrusa korona û şerê bazirganî karîgeriyeka xirab li ser aboriyê wîlayeta Iowa kir û ev pirse egera berîkaniye di navbera berbijarê Komariyan Serok Donald Trump û hevrikê wî yê Demokrat Joe Biden. Ez bawer dikim çar salên dî li gel Trump dê wêrankarî be. Wîlayeta Iowa dişêt biryara xwe bidet ka piraniya civata sînatoran di destê Komariyan de bimînit yan ji destê wan biçit. Senatora gera yekê ya Komarî Joni Ernst di dibeyta digel hevrika xwe ya Demokrat Theresa Greenfield hêbetî ma û bersiveka nedurist li ser bihayê alavên çandinê da. Ez bawer dikem pirsa te li ser genmokê ye. Ez bawer dikem li ser berhemê dimînît, wa heye pênc dolar û nîva bît. Belê diyar e ez bawer dikim tu bi çend dolareka kêm û zêde çû ji ber ku bi 10 dolar û 5 senta ye. Ji berî hingê Greenfield çi kêşe nebûn bersiva heman pisyarê bide. Belê bihayê her seviyeka genmokê navbera 3 dolar û 68 senta bo 3 dolar û 69 senta ye. Cotyar Dan Zombak ew ê ji berî niha gel Joni Ernst di civata sînatorên wîlayeta Iowa karkirî dibêjitin dibeytê hizreka neserkeftî li ser Ernst peyda kir. Gelek tişt bû çi nebûn. Sînator Ernst baş ji çandinê tê digehît. Cotyar Tom Thompson piştgiriya Greenfield diket û dibêjitin şerê bazirganiya rêveberiya Serok Trump digel Çînê bi piştevaniya Ernst bihayê alavan kêm kir û ziyaneka diravî bi me gehand. Serkeftin yan şikestina wê li ser serkeftin yan sernekeftina Trump li wîlayeta Iowa dimîne. Diravê hikûmetê bo qerebûkirina cotyaran li ser ziyana bi wan keftî Thompsonî razî naket. Çandin wêran bû tevî ku dirav dane me. Lê hêşta tengijeka zor heye, givaş ser bûdcî heye, eger ev peyve dirust be. Wîlayeta Iowa di nav wîlayetên Emrîkiyên here pir berhemê genimokî û hêk û goştê berazî ye û rapirsî diyar dikin aboriyê wîlayetê pirsa here giring e bo dengderan. Zor şareza bawer dikin weheye Demokrat hejmara xwe di civata sînatoran de zêde biket, lê pisyar wê çend zêde biket. Nizîkî şeş berîkanê têne kirin, ya xuya dike Komarî vê carê lawaz bin û renga Iowa yek ji wan wîlayeta be. Tamfî Hegel ji zanîngeha Iowa dibêjit dengderên serbixwe nizîkî sêyeka dengderên Iowa ne û ew dê bine egera serkeftina Ernst yan Greenfield. Ev ew dengderên bêlayenin dengdana van serbixweya pirseka ve bire. Dengderên biryarder in. Erê bi wan ev şerê siyasî xem e yan wan pitir bêlayenî dike. Hejmareka xelkê Iowa dengê xwe li pêşwext dan. Pisûla dengdana min ya li metbexê li hîviya îmza min e. Ji ber pejiya Covid 19 hejmara dengdana pêşwext li wîlayeta Iowa gehişte pitir ji rêja 97 sedê çav li sala 2016. Li 2016 dihat gotin ku Donald Trump diyardeyek nû ye. Niha yek dipirse gelo ew diyarde demî bû yan Eger serok bo gerek dî nehat hilbijartin ew diyarde dê winda bibe yan jî Partiya Komarî dê guherînên Serok Trump peyrew bikin, çima divêt Emerîkî dengê xwe bidin serokî ji bo gereka dî? Bo welamdanewey em çend pisyare mîwandaretî berêz Fazil Kurdî çavdêrî siyasî lêre li Washington dekin. Kak Fazil beyanî baş bo Emerîkî deng be serok bidin carêkî dîke. بەیانی تۆ و بەیانی بینەرانی دەنگی ئەمریکا باش لەبەر ئەوەی خۆی دۆناڵد ترەمپ هەرگیز نەدەهاتە ناو کایە سیاسی کابرایەکی بازرگان بوو ژیانی ژیانی بازرگانی بەڕێوە دەبرد زۆر لەو ژیانەی ئێستا کە لە سەرۆکایەتیە خۆشتر و چاکتر دەژیا بەڵام لەبەر لەبەر کۆمەڵێک هۆ هاتە ناو کایەی سیاسی لەوانە چەند سەرکردەیەکی سیاسی لە واشنتن لاواز و کە سەرکردە نین و چەند سەرکردەیەکی گەندەڵی پێگەی خۆیان بەکارهێناوە بۆ بۆ دەوڵەمەندی دەوڵەمەندکردنی خۆیان و خاوخێزان و برا و کوڕەکانی، یەکێک لەوانە جۆ بایدنە. جۆ بایدن 47 ساڵ هاتوچووی واشنتنی کرد واشنتنی کردووە. ئینجا لەبەر ئەوە دۆناڵد ترەمپ لە ناو کایەی بازرگانی هاتە ناو کایەی سیاسی. بەڵێ بەڵێ بەڵام کاکە فازڵ ئەمە دەگوترێ کە دیاردەیەک بوو وەکو گوتمان لە 2016 گوتمان کە وەکو جەنابت دەڵێی بازرگانێکە دوور لە سیاسەتە هاتە ناو سیاسەت و و هەندێ بیر و بۆچوونی توند بەرامبەر بە ژمارەیەک بابەت نیشانی دا بوو بە هۆی ئەوەی کە سەرکەوێ بوو بە دیاردەیەک بە بۆچوونی تۆ ئەم دیاردەیە با پرسیارەکەم تەواو کەم. ئەمریکیەکان ئەمریکیەکان خۆی دەنگدەری ئەمریکی دەنگدەرێکی چالاکە، دەنگدەرێکی بە ئاگایە. دەنگدەری ئەمریکی حەز بە گۆڕانکاری دەکات. دەنگدەری ئەمریکی بێزار ببوو لەو سیاسیە گەندەڵانەی کە لە واشنتن کۆببوونەوە، ئینجا لەبەر ئەوە دەنگدەری ئەمریکی گۆڕانکاریەکی ڕیشەیی کرد لە سیاسیەکانی دوورخستەوە، کەسێکی بازرگانی خستە شوێنی. کەواتە ئەگەر دەنگدەری ئەمریکی حەزی لە گۆڕانکاری بێ، بە ڕای تۆ ئەو گۆڕانکارییانەی کە سەرۆک ترەمپ کردوویەتی لە چوار ساڵی ڕابردوودا بە مانەوەی یانیش بە نەمانەوەی بۆ گەڕی دووەمە، ئەبێ بە هۆی ئەو ئەو گۆڕانکارییانە نەمێنن یانیش بە ڕای تۆ کۆمارییەکان گەشە بە ئەو سیاسەتەکانی ترەمپ دەدەن حەتا ئەگەر دەرنەچووش لە هەڵبژاردنەکاندا. دەنگدەری دەنگدەری ئەمریکی ئەم سەرۆکە ناگۆڕێتەوە بە سەرۆکێکی لاواز و ناسەرکردە. بەڕاستی جۆ بایدن کەسێکی لاوازە و کەسێکی سەرکردەش نییە. وەکو وتم ئەمە کەسێکی زۆری لەسەر ئاشکرا بووە ئەو کۆمپیوتەرەی کە کوڕەکەی بەکاری هێناوە چەندین کاری بازرگانی کردووە وەکو کەسێکی گەندەڵ لێرە ئیشی سیاسی کردووە خۆی پێ دەوڵەمەند کردووە براکەی پێ کاکە فازل باشە بۆچونەکەی تۆ گەیشت لەبەرئەوە بەڕای من بەڕای من دەنگدەری دەنگدەری ئەمریکی کەسێکی باش ناگۆڕنەوە بە کەسێکی خراپ. باشە کاک فازل ئەگەر بێی و بەراوردی ئەو بابەتەی کە لەسەر کوڕەکەی بایدن بکرێ بەراورد لەگەڵ ئەو هەموو کێشە و گرفت و بابەتی ناڕێکی کە سەرۆک دۆناڵد ترامپ کردی شتێکی زۆر کەمە بە ڕادەیەک کە لە ئەنجومەنی نوێنەرانە impeach کرا بڕیاری دەرکردنەکەی دەرچوو بەڵام پرسیارەکەم ئەوەیە سەرۆک. شتێکی زۆر سەیری ئەوەی کرد لە ماوەیەکە کە باسەکە کە گومان دەخاتە سەر ئەنجامی هەڵبژاردنەکاندا ئەگەر دەرنەکەوت. تۆ خۆت وەکو کوردێک و پشتیوانی دۆناڵد ترەمپ، پرسیارەکەم تەواو کەم تکایە کاک فازل، تۆ خۆت وەکو کوردێک و پشتیوانی دۆناڵد ترەمپ، ئەگەر هاتوو کۆمیسیۆنی هەڵبژاردنەکان یان ئەوانەی کە هەڵبژاردنەکان بەڕێوە دەبەن لە ئەمریکا کە دەزگایەکی سەربەخۆیە ڕاگەیاند کە بایدن هەڵبژاردنەکانی بردووە، تۆ خۆت پەسەندی دەکەی قبوڵی دەکەی یان نا؟ من من وەکو دەنگدەرێکی ئەمریکی بەڵێ چۆن ئێمە ئێمە باوەڕمان بە دیموکراسیەت هەیە باوەڕمان بە زۆرینە و کەمینە هەیە باوەڕمان بە بە بردنەوە و دۆڕاندن دۆڕاندن هەیە بەڵام بۆ مەسەلەی ئەوەی کە سەرکۆنەکردن یان impeach کردن ئەمە هەمووی بووە بڵقی سەر ئاو ئەمە 400 ملیۆن دۆلاریان سەرف کرد بۆ ئەوەی هەندێک شت بدۆزنەوە لە دۆناڵد ترەمپ هیچیان بۆ نەدۆزرایەوە. بەڵام باوەڕ بکە ئەگەر بێت و دۆناڵد ترەمپ یەک تەنها یەک ملیۆن دۆلار سەرف بکا لەم گەم لەم لەم سیاسیە گەندەڵانە هەزاران شت دەدۆزنەوە لە لە گەندەڵی ئەو سیاسیە سیاسیە گەندەڵانەی کە لە واشنتن. کاکە فازڵ زۆر سوپاست دەکەم کە لە بەرنامەکەماندا بەشدار بووی هیوادارم لە ڕۆژەکانی داهاتوودا دیسانەوە بیتە بەرنامەکان بۆ ئەوەی باسی هەڵبژاردنەکان بکەن و بە تایبەتیش سیاستەکانی سەرۆک ترەمپ کە جەنابت یەک خاڵێکی زۆر ئەگەر بەپەلە زۆر زۆر بچووکم هەیە لە لەبارەی ڕەوەندی ڕەوەندی کوردی لە ئەمریکا ڕەوەندی کوردی لە ئەمریکا بەڕاستی هەڵخەڵەتاوە ئەوەی کە باسی باسی ئەتوانین ئەم بابەتە باسکەینەوە وەختێکی دیکە کاک فازڵ چونکە کاتەکە نەما کورد باشە جۆ بایدن کەسێکی گەندەڵە پەیوەندی لەگەڵ لەگەڵ چەند کەسێکی سەرکردەیەکی گەندەڵی وەکو خۆی هەیە لە کاک فازڵ کاتەکەم نەما تکا داوا لێبوردن دەکەم هیوادارم وەختێکی دیکە ئەم بابەتە باسکەین فازل کوردی چاودێری سیاسی لە واشتن لەگەڵ کورد کونەکشن بوو سوپاس. بەسەر چاو. Gelo ew du beytên dihatine kirin ji bo berbijarên serokatiyê du caran helbet û ya kandîdên cêgirê serokatiyê jî çendê baweriya dengderên serbixwe guhertiye wan biryar daye ku xwe yekla bikin. Yehya Berzincî li bingehekî dengdanê li Virginia ev pisyar ji dengderan kiriye. Yehya tu bê bi boçûnî tu ewey ke ew xelkane ke qiseyan legela dekeyt دەڵێن کە خۆیان گڕەی خۆیان گۆڕیوە بەهۆی debate ەکان بەهۆی سیاسەتەکانی کاندیدەکان لە کاتی debate ەکەدا؟ سپاس کاکە دەخیل و بەڕاستی من لە بنکەی دەنگدانی هەرسنبێگم لە شاری هەرسنبێگ ئەڵبەتە هەموو هەواڵێک کاریگەری هەبووە بۆ سەر ئەم هەڵبژاردنە و بڕیاردانی بژارەکردنی یەکێ لە کاندیدەکان جۆ بایدن یاخود ترامپ بەتایبەتی debate ی دوا debate ی نێوان ترامپ و بایدن کاریگەری زۆری هەبوو بە من بەڕاستی وەکو خۆم کە لە راپۆرتەکەشای بینن هەچ پرسیارێکمە کرد خەڵک گەیبردەوە سەر ئەو debate ەی دووشەو سێشەوی ڕابردوو ئەمە بۆ خۆی دەلالەت لە چاوتیژی خەڵکی ئەمریکا کات چۆن هەواڵەکان کاریگەری هەیە چۆن debate ێکی وا کە debate ێکی گرنگە کاریگەری هەبووە بۆ گۆڕینی ڕای ئەو کەسە بۆ ئەوەی کە کەسێک هەڵبژێرێ لە بری کەسێکی تر من یەکێ لەو خاڵانەی کە زۆر حەزەکەم بە بیسەری دەنگی ئەمریکای بڵێم یەکێک لەو کەسانەی کەوا من وتوێژم لەگەڵ کردووە هەرگیز دیموکرات نەبووە بەڵام بڕیار یاوە دەنگ بە جۆ بایدن بات ئەڵبەتە هۆکارەکەشی ئەو بوو کە باسی ئەوەی کە وتی لە debate ەکەیان من ڕاوسەرنجی جۆ بایدن بەلامەوە گرنگ بوو ئەڵبەتە خۆشتان بیسەرانیش خۆیان ڕاپۆرتەکە دەبین و خۆیان بڕیارەدەن. لە هەڵبژاردنی ئەمریکا خەڵک بە ئەرکی خۆی دەزانێت لە ماڵەکەی خۆیەوە بانگەشەی خۆی بۆ دوو پاڵێوراوی سەرۆکایەتی، ترامپ یان بایدن بکات. لە نێو ناوەندەکانی دەنگدانی پێشوەختیش ئەو جیاوازییە لە نێو دەنگدەرانە دەبینرێت. لە ناوەندی دەنگدانی شاری هەرسنبرگ لە ڤێرجینیا دەبێت دەنگی ئەو خەڵکە. بۆ کام لایەن بێت؟ گەورەترین هۆکار بۆ دەنگدانم دادوەری کۆمەڵایەتییە، لەو باوەڕەدام بایدن کاری بۆ دەکات، کە ترەمپ هەر نەیکردووە. ئەوە هۆکاری سەرەکییە. من هەرگیز دیموکراتیش نەبووم. دەمەوێ بەشدار بم لە هێنانەدیی گۆڕانکاری لە وڵاتەکەمدا بە پێی ئەرک و توانای خۆم. دەنگم داوە بە بایدن و هێریس بە هیوای ئەوەی ئەم وڵاتە بخەنە دۆخێکی باشترەوە لەوەی لە ئیستادا تێیدایە. مام و باپیرم خزمەتی سەربازیان کردووە و هۆکارێکیش هەبووە بۆ ئەوەی خزمەتیان کردووە. لەو باوەڕەدام کە تۆ سەرۆکی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا بی ئەبێ کەسایەتیەکی بەهێزت هەبێ. دەبێ تۆ کەسێکی باش بیت بۆ هەموو خەڵکی ئەمریکا. لەو باوەڕەدام بایدن ئەوە بکات. لە نێو کاردارەکاندا لە سەردەمی داناڵد ترامپ هەست بە بووژانەوەی بازاڕەکەن. وەک ئەم کاردارە بڕیاری داوە دەنگ بە ترامپ بداتەوە، هەرچەندە دوای کڕۆنا ڤایرۆس باری ئابووری تا ڕادەیە بەرەو خراپی ڕۆشتووە و خەڵکێکی زۆریش کارەکانیان لەدەستداوە. لە بەرنامەیە دەنگ بە ترەمپ بدەم، کابرایەک ئیقتسادی ئەمریکای بەرز کردۆتەوە، ئابووری ئەمریکای گەیاندۆتە ئاستێکی زۆر باش، بێکاری کەم بۆتەوە، ڕێژەی بێکاری زۆر کەم بۆتەوە لەوەتی ئەو سەرۆکی ئەمریکایە. لەوانەیە هەندێک کەس لە ڕوانگەی ترەوە سەیر کا یان لە ڕوانگەیەکی تۆزێک بچووکەوە سەیری ترەمپ بکات، بەڵام کەسێکی لێهاتووە، کەسێکی بەتوانایە، کەسێکە بۆ گەلی ئەمریکا هەوڵ دەدات. هەرچەندە بە ملیۆنان خەڵک بەر لە دوا دیبەیتی نێوان ترامپ و بایدن دەنگیان داوە، هێشتا ئەو دیبەیتەش کاریگەری هەبووە کە لەسەر زۆر بواری پەیوەست بە کۆڤید 19 و ئابووری ئەمریکا و خزمەتگوزاریی تەندروستی و کۆمەڵێ بواری تر قسەیان کردووە لەسەر مەسەلەی کەسایەتی ئەو دوو کاندیدە، لای ڕۆژان وەک کچە کوردێک ئەو خاڵەی بەلاوە سەرنجڕاکێش بووە. من گرنگی بە هەڵبژاردنی کەسایەتی دەدەم، سەرۆک ترامپ زیاتر کاردارە و بەڕای من هیچ توانایەکی تیا نابینم کە دووبارە ببێتەوە بە سەرۆک. لە چوار ساڵی ڕابردوو وای کرد کەسانێکی زۆر ڕقیان لە یەکتر بێتەوە. ڕەگەزپەرستی زۆر بووە، خەڵکێکی زۆر کوژراون. وایان کردووە خەڵک ڕقی لە پۆلیس بێت. کەسی باش و خراپیش لە هەموو شوێنێک هەیە، بەڵام لەو باوەڕەدام بایدن سەرۆکی داهاتوو دەبێ. بەڵام ستیڤ پێی وایە بایدن لە دیبەیتەکە خۆی لە پرسیار شاردۆتەوە. دەنگم بە دۆناڵد ترەمپ دا، لەسەر بنچینەوەی کە سەرۆکێکی سەرکەوتوو بووە. بە تەواوی دژی جۆ بایدنم، سیاسییەکی گەندەڵە. کە دیبەیتەکەم بینی هەر کات پرسیاری ئیحراجیان لێ بکردایە زۆر شارەزایانە بابەتەکەی دەگۆڕی و وەڵامی پرسیارەکەی نەئەدایەوە. لە کێبرکێی نێوان داناڵد ترامپ و جۆ بایدن کۆمەڵێ بابەت بووەتە دەستمایەی سەرنجڕاکێشانی دەنگدەر. ئیتر جێبەجێکردنی پەیمانەکانیش بۆ چوار ساڵی ئایندە سەنگی مەحەکە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، شاری هارسنبێرگ لە ویلایەتی ڤێرجینیا. لە هەفتەی ڕابردوودا دەنگۆی ئەوە هەبوو گوایە ئیران و ڕووسیا دەستێوەردانیان لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمەریکادا هەبووە. بۆ ئەوەی بزانین کارێکی لەو جۆرەدا تا چەند شیانی هەیە، ڕوودەکەینە لای کاک هێمن سەیدی لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری کە لە لەندەنەوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاک هێمن خۆش هاتنەوە بۆ بەرنامەی کورد کونەکشن. ئایا ئیران ئەو توانایەی هەیە و دەستی ئەوەندە درێژە بۆ ئەوەی دەست بخاتە ناو هەڵبژاردنەکانی ئەمریکا؟ بەڵێ بۆ کاری خراپکردن توانایەکی زۆر پێویست نییە کاک جانی. ئێران سوپای سایبێری هەیە، یەکێک لەو دەگمەن وڵاتانەیە کە بە ئاشکرا ڕایگەیاندووە کە ئەڕتەشی سایبێری هەیە، دەتوانێ هێرشی سایبێری بکاتە سەر ماڵپەڕەکان، سەر ناوەندە ئینتێرنێتەکان. بۆ وێنە چەند مانگ لەمەوبەر تەنانەت هێرشی کردبوو سەر سیستیمی ئاو و ئاوەڕۆی ئیسرائیل و حەولی دابوو دەستکاری بکات کە مەترسیەکی زۆر گەورە بوو، بۆی نەچوو سەرێ دە، بەڵام مەبەستی ئەوە بوو بە دەیان هەزار کەس تووشی ئاوی پیس بن. ئێستاش دەستێوەردان لە هەڵبژاردن هەم لە ڕێگای سوپای سایبیرەوە دەکردرێت، هەم لە ڕێگای مەشمەدیاوە دەکردرێت، هەم لە ڕێگای لۆبیکردن و هاندانی ئەو ئێرانیەکانی کە citizen ی ئەمریکان بۆوەی کە دەنگ بە لایەنێک بدەن. کاک هێمن. کەواتە گومانێکی جێی باوەڕە. کاک هێمن ئێران ئەگەرشە توانایدا هەبێ. ئەمریکا کە ئەوەندە لە ڕووی تەکنەلۆژیەوە پێشکەوتووە بە Silicon Valley کالیفۆرنیا کە ناوەندی تەکنەلۆژی جیهانە شیانی هەیە ڕێگا بە ئیران و یاخود هەر وڵاتی تر بدە دەست بخەنە ناو کاروبارەکانی؟ بەڵێ عەرزم کردن لە بواری سایبێریەوە دەکردرێت هەڵبەت ئەمریکاش لە بەرامبەردا ئیسرائیلیش لە بەرامبەردا هێرشی سایبری دەکەنە سەر ئێران تەنانەت هێرشەکە لەو بوارە تێپەڕیوە ئەو هێرشەی کە دوو مانگ لەمەوبەر کرا سەر بنکەی ئەتۆمی نەتەنز یا بنکەی مووشەکی پارچین لە ناوەندی تاران لە ناوەندی ئێران باس لەوە بوو کە هێرشێکی سایبری بوو جا چ ئەمریکا کردبێتی چ ئیسرائیل ئەو ئەگەرە هەیە بە قوەتیشە و ئەوەش بڵێم ئەمریکا ئەزموونی وەی هەبوو هێرشی نیزامی پێکراوە وەکو یازدەی سێپتەمبر چ بگا بە هێرشی سایبری واتە بەهێزبوون و بەتوانابوون بەو مانایە نییە کە هیچ هێرشێکت پێ ناکردرێت ڕەنگە دەستی باڵایان نەبێت ڕەنگە لەو شەڕەدا لە درێژخایەندا بەبێ گومان ئێران سەرناکەوێ بوارێکی زۆر هەستەمی هەڵبژاردووە. کاکی من گوگل، فەیسبوک، یوتوب کە زۆر جار ئەگەر کاریکی نەشیاو یا شتی گومان لێ هەبی ڕێگە لێ دەگرن بۆ نەتوانن ڕێگە لە کارێکی وا بگرن؟ ئەوە کاری گوگڵ و فەیسبوک نییە، هێرشی سایبری ئەو پەڕەکەی فەیسبوک دەتوانێت خۆی بپارێزێت، ناتوانێت سیستمی دەنگدانی ئەمریکا بپارێزێت، ناتوانێت ناوەندە ئیدارەکانی ئەمریکا بپارێزێت. گوگڵ و فەیسبوک و تویتێر بەرپرسی خۆیانن، ئەمریکاش، دەوڵەتی فێدراڵی ئەمریکا بەرپرسی دامودەزگاکانی خۆیەتی. ئەو پاراستنە بەس بە ئەستۆی حکومەتی ئەمریکایە و پێم وایە شتێکی سەیریش نییە، لە ڕابردووشدا کراوە. ئێران بۆ خۆی ڕایگەیاندووە سوپای سایبری هەیە و تەنانەت لەوە زیاتریش چووە حەولی داوە کە کاری لەوە گەورەتریش بکات کە دیارە سەرکەوتوو نەبوو. کاک هیمن بە هاتنی سەرۆک ترامپ لە هەڵبژاردنی ڕابردوودا جورە گرژی کەوتە نیوان وڵاتە یەکگرتووەکان و ئەوروپا، هەندی لە وڵاتانی ئەوروپایی بە تایبەت ئەڵمانیا و فەرەنسا تا چەند وڵاتانی ئەوروپایی بە پەروشەوە دەڕواننە دەرەنجامی ئەم هەڵبژاردنە؟ وڵاتانی ئورووپایی لە زۆر بواردا چاویان لە هەڵبژاردنی ئەمریکا بڕیوە لە پەیوەندیەکانی ئابووری خۆیان لەگەڵ ئورووپا و لەگەڵ ئەمریکاوە بگرە هەتا سیستمی ئابووری جیهانی، سیستمی گەرمبوونی گۆی زەوی، بەڵام مەوزوعی ئێران یەکێک لەو مەوزوعانەیە کە زۆر جار ئورووپیەکان بە پێچەوانەی ویستی خۆیان مەجبوور بوون هەڵوێست بگرن. بۆ وێنە ئاخر جار کە ئەمریکا حەولی دا کە گەمارۆکانی چەکوچۆڵی ئێران درێژ کاتەوە، وڵاتانی ئورووپاییش پێیان خۆش بوو، پێیان باش بوو ئەم کارە بکردرێت. هەروەها وڵاتانی ئورووپایی بۆ خۆیان مەترسیان لەسەرە، مەترسی مووشەکی ئێرانیان لەسەرە. بەڵام تەنیا لەبەروەی کە نەڵێن هاوهەڵوێستی ترامپن، دیتیان کە خۆیان داوە کنار و هاودەنگیان نەکرد لەگەڵ ئەمریکا. لەسەر مەوزوعی بەرجام، لەسەر چەندین بابەتی دیکە ئورووپا پوتینی خۆی هەیە، بەڵام پێی خۆش نیە وای وەکو درێژەدەری سیاسەتی ئەمریکا دەربکەوێت. کاک هێمن ئیمە زانین ئەمریکا بە سیستیم و دامەزراوەیی کار دەکات و لەگەڵ جیهانی دەرەوە بەو جورە سەر و سەودا دەکات. چ گرنگیگی هەیە بۆ ئەوروپاییەکان بایدن یا ترامپ بباتەوە؟ لەو کار لەو حاڵەتەدا ئەگەر بایدن بیباتەوە هاوپەیمانی ئوروپا و ئەمریکا زیاتر دەبێت، هەڵوێستی هاوبەشیان بەرامبەر چین، هەڵوێستی هاوبەشیان بەرامبەر ڕووسیە، بەرامبەر ئێران بە بڕوای من باشتر دەبێت. پەیوەندی ئابووری ڕاستەوخۆی نێوان ئورووپا و ئەمریکا باشتر دەبێت و هەروەها ئەوەش بزانین کە ئەمریکا لەو سێ چوار ساڵەدا دەوری هەبوو لە جیابوونەوەی بریتانیا لە یەکێتی ئورووپا، واتە پشتگیری برێگزیتی دەگرت. پێم وایە ئورووپیەکان بە گشتی چاویان لەوە بڕیوە کە سێشەمبەی داهاتوو جۆ بایدن وەکوو سەرۆکی ئەمریکا ببینن. بەس کاک هیمن ئەوروپایەکان ئیستاکە بە چ هیوایەکەوە دەڕواننە ئەم هەڵبژاردنە؟ بەڕاستی هیوادارن بۆوەی کە بتوانن لەگەڵ سەرۆکێکی تازەی ئەمریکا تەعامول بکەن. چاویان لەوە بڕیوە کە بە پێوەندەکانی ناتۆدا بچنەوە، بە پێوەندەکانی WTO یا ڕێکخراوی جیهانی تیجارەتی جیهانیدا بچنەوە و هەروەها پێیان خۆشە ئەو کاتی بە ڕاشکاوی هاوهەڵوێستی ئەمریکا بن لە بەرامبەر چین، لە بەرامبەر ڕووسیا و لە بەرامبەری ئێران کە زۆر جار لەم چەند ساڵەی ڕابردوودا بە پێچەوانەی ویستی خۆیان نەیانتوانی هاوشانی ئەمریکا بن بۆوەی کە بە درێژەدەری ڕێگای ئەمریکا نەناسرێن یا بۆوەی کە بە جورێک فاسلە و جیاوازی خۆیان لەگەڵ ترەمپ و ئەمریکا ڕابگرن. هێمن سەیدی لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری زۆر زۆر سپاس بۆ بەشداریکردن لە بەرنامەی ئەمڕۆمان. سپاس بۆ ئێوەش. لە کاتێکدا زۆرێک لە ژنان لە ئیراق و کوردستانی ئیراق ڕووبەڕووی توندوتیژی دەبنەوە، بە تایبەت توندوتیژی خێزانی. هونەرمەندەکە باژەڕێ سلێمانیە تارا عەبدوڵا کنجێن سەدان جوان خانمان دانە سەر هەڤ و نها لە سەر جادا سالم دریژترین جادا باژەڕێ سلێمانیە نیشان دەدە ناڤێ چالاکیێ کریە پرۆژەێ مێان. ڕاپۆرتا ڕێباز مەجید. شەقامی سالم لە شاری سلێمانی کە درێژترین شەقامی شارەکەیە، بە پارچەی کراسی ژنانە تەنراوە کە درێژیەکەی 4800 مەترە و لە پارکی نالیەوە بۆ باڵەخانەی دادگای سلێمانی درێژ دەبێتەوە. هەر یەکێک لەم پارچانەی کە بەیەکەوە دووراون جلی ژنان و کچانێکە کە ڕووبەڕووی توندوتیژی بوونەتەوە لە کۆمەڵگای کوردیدا و ئەمەش کاری هونەرمەندی گەنج تارا عەبدوڵڵایە بە ناوی پڕۆژەی مێینە. من وەکو تاکێکی مێینە لە نێو کۆمەڵگەی کوردی و لە نێو خێزانی کوردیە ئەمە هۆکار بووە تاوەکو ئەم پرۆژەیە لە لای من گەڵاڵە ببێت و ئیشی لەسەر بکەم و کارەکە پێکهاتووە لە 4800 مەتر لە باخی نالیەوە تا بەردەم دادگای سلەیمانی و تابلۆیە کە ئەم پارچانە هەر پارچەیەک کە لەم ئیشە ئەیبینن پارچەیەکە لە تاکێکی مێینە کە لە ناو خێزانەکانە لە ناو کۆمەڵگەی کوردیایە و معانات و ئازاری خۆی پێشکەش بە ئێمە کردووە تاکو لە تابلۆکە بەکاری بێنم و عەرزی بکەم. تارا و بە هاوکاری ڕێکخراوی CDO ماڵ بە ماڵ گەڕاون و جلوبەرگی هەزاران ژنیان کۆکردووەتەوە کە ڕووبەڕووی توندوتیژی خێزانی بوونەتەوە لەلایەن پیاوانەوە. ئەیانەوێ کۆمەڵگە بەو لاڕێیا بەرن کە هەموو توندوتیژییەک بنەماکانی پاراستنی شەرەفە. ئەم ژمارە زۆرە ئازارە پێمانەڵێ هیچ پەیوەست نییە بەوەوە. ئەم ژمارە ئازارە زۆرە پێمانەڵێ پەیوەستە بە جیاوازی دەسەڵاتەکانی نێوان ژن و پیاوەوە. پێمانەڵێ جیا پەیوەستە بە پەروەردە و فێرکردن لە ناو ئەم کۆمەڵگەیە. پێوست پەیوەستە بەو کەسانەی یا بەو لایەنانەی کە پێیان وایە ئاراستەی گەشەکردنی کۆمەڵایەتی لەم کۆمەڵگایە بەڕێوابەن. بەپێی ئامارەکان بەشێکی بەرچاو لە ژنانی هەرێمی کوردستان ڕووبەڕووی توندوتیژی دەبنەوە هەتاکو دەگاتە ئاستی کوشتن. تارا دەیەوێت ئەو توندوتیژییە لە چوارچێوەی دیوارەکان بهێنێتە دەرەوە و لە شەقامەکاندا نمایشی بکات. من کارەکەم هێناوەتە سەر جادەیەکی ڕەیسی و هێناومەتە دەرەوە لەناو چوارچێوەکانە، چونکە چوارچێوەی دیوارەکان پڕێتی لە ئازار، ئەم ئازارانە لە نەو چوارچێوەکانان، لە ناو سجنەکانان. من هێناومەتە سەر شەقامێکی گشتی، ئەمەوێ بە هەموو ئەو خەڵکە ببینم، چ خەڵکێک کە ئەچێ بۆ بازاڕکردن، چ خەڵکێک کە ئەچێ بۆ دادگا، چ خەڵکێک کە ئەچێ بۆ خوێندن، بۆ زانکۆ. ئەم جادە ڕەیسیترین جادەیە لە ناو شاری سلێمانیا، بۆیە پێویستم بوو کە هەموو خەڵکێک بیبینێ. پارچە کراسە بەیەکەوە دووراوەکان بە درێژایی 4800 مەتر بە شەقامی سالمی سلێمانیدا درێژ بوونەتەوە تا دەگەنە باڵەخانەی دادگای سلێمانی وەک ئاماژەیەک بۆ ئەو جێگایەی کە کەیسی توندوتیژیەکانی بۆ دەڕوات و تێیدا دەگەیەندرێتە ئەنجام. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. و هەتا دەمەک دیێ کوردکونەکشن هەر شاد و بەختەوەر بن و سڵاڤ و ڕێزین گەرم. بمینە خۆش.